پێشەکی بە ناوی خوای گەورە بەڕاستی ئەوە چەند مانگێکە ئێمە لە خزمەت قوتابیان جیلی داهاتووی نیشتیمان و خاکی عەزیزمان کە ڕامێن هێنان لەسەر ئەوەی کە ئەخلاقیان جوان بێ و خۆشەویستی زانست بن و خۆیان ئامادەکەن بۆ خزمەتی خاک و خەڵک و نیشتیمان. بۆیە ئامانجمان لەوە بوو کە بەڕاستی زەمانەکەی دڵخۆشی کەم بووەتۆ دڵخۆشیێک بخەینە دڵی نەوەکانەوە باوکیان و کەسوکار و مزگەوت و ئەخلاق و ڕەوشتیان لا دڵخۆشکەین. پێشبڕکێکە ئەوە بوو کە هەر کەسێ قورئانی زۆرتر لەبەر بێ ئەخلاقی جوانتر بێ لە کۆڵا لە بازاڕ و شار و تەعامولە و چەندین پێوەری جوانماندانە ئەوانە بۆ هۆکاری ئەوەی کە کەسانێکە نایاب بن هەمووی هەر یەکەم بێ بەڵام نایابتری تایە. بێگومان لە داهاتوە بەتەمای ئینشاڵڵا بکەینە ئەکادیمیا و بکەینە زۆرتر سیستماتیک و ئێستەش زۆر بە سیستماتیک بە فۆرم بە ئیمتیحانێکی شبه وزاری بە شێوازێکی زۆر ئەتەکێتێکی زۆر ئیداری جوان کردومانە بەس لە داهاتوە جوانترێکە ئینشاءڵڵا. سوودەکانی زۆر بوو کۆمەڵێک عائیلە کە خۆیان ئیعترافەکەن منداڵەکانیان زۆر گۆڕاون بۆ ناو کۆمەلگا بۆ ناو ژیان و سوودەکانی زۆرە لە خۆشەویستکردنی زانست ڕەوشتی بەرز مزگەوت و ڕێز لە گەورەگرتن و خۆشەویستی نیشتیمان و زۆر شتی گەورە. پەیاممان ئەوەیە کە بەداخی زۆر گرانەوە سیلکی پەروەردە و خوێندن ئەوای لێکراوە نازانم دەوام ئەکرێتەوە ناکرێتەوە ئەو منداڵانە بەردەوام بن و ئێمەش بەردەوام بین و کۆڵ نەدەین تا ئەو کۆمەلگا ئەوەینە ریزی کۆمەلگاکانی دیکە و ئێمەش لە ئاستی جیهان بژین. بێگومانی ئەمە بە کاری خۆمان ئەزانین و ئێمە وەکو زانایانی ئاینی هەموو سات و بۆنەکان بە دەرفەتێکی باشە زانین بۆ ئەوەی تێیدا هەم داوە و بانگەواز بکەین و هەم تێیدا پەروەردە و فێرکردنیش بکەین. دەرفەتی هاوینانە دەرفەتێکی باشە بۆی ئەو مناڵە چاوگەشانە ئەو تەلەبە و قوتابیە بەڕێزانە لە مانگی هاوینە لەو سێ مانگەی هاوینە کە خوێندنیان نییە ئێمە مزگەوتەکان ئەکەینە قوتابخانەیەک هەم بۆ فێربوون و هەم بۆ پێگەیاندن تێیدا و سوپاس بۆ خوایش ئەمڕۆ لە یەکێک لەو ماڵانەی خوای گەورە ئەو ئاهەنگی کۆتاییهێنان بەو خولە دوو مانگی زیاترەی کە ئەنجام دراوە تێیدا بڕوانامە بەخشرا بە فێرخوازەکان و سوپاس و ڕێز پێشکەش بە مامۆستایانی ئاینی کرا بۆ ئێمە بە شانازیەوە تێیدا بەشدارین و سەرپەرشتی ئەکەین و دەستخۆشی لە ئەو مامۆستا بەڕێزانەکەین کە پارێزەری دین و ژین و ژیانی ئەو میلەتە. بێگومان ئەم چالاکیانە ئەو فێرخوازانە لە دوای نزیکەی سێ مانگ لەوانە خوێندن لە مزگەوتەکانە ئێستا کاتێکە ئەم چالاکیان بۆ سازەدرێ هەست بەوە ئەکەن کە گریڤیان پێدرێ و هەست بە بەرهەم و چێژی سەرکەوتن و خوێندنی زانستە شەرعیەکان و خوێندنی مزگەوت و مەدارسی مزگەوتەکانە بینەوە بۆیە ئەم بۆنانە بە تاکید سوودی ئەوەیە بێ کە هانیانەدا لە ڕۆی ساڵانی تر بخوێنن و ئەوانەیشی کە نەهاتوون بێنە پێشەوە و دەرسوانەکانیان بە هەندوو چاک بزانن. پایدار بن و زۆر بوتان خۆشکردی و بەهاتی